بەخێربێن. سەرۆکایەتی شارەوانی چەمچەماڵ شارەوانیکی پلە نایەبە و پێکهاتووە لە 19 گەڕەک. لە ساڵانە ئێمە بەپێی پلانێک پرۆژەکانمان جێبەجێکەین لەسەر داهاتی شارەوانی چەمچەماڵ کە دوای پەسەندکردنی پلانەکە لەلایەن وەزارەتی شارەوانی ئێمە دەستەکەین بە جێبەجێکردنی. ئەمساڵ چەند پرۆژەیەکی خزمەتگوزاریمان ئامادە کردووە، بەشێکی جێبەجێکراون لە مانگەکانی ڕابردووە و بەشێکی هەتا کۆتایی ساڵ جێبەجێ بێ. پڕۆژەکان جۆراوجۆرن لە بواری ئاو و ئاوەڕۆ و قیرتاوکردن و زیادکردنی ڕێژەی سەوزایی لە سنوورەکەیان. هەرچەندە ئەم پڕۆژانە کە ئەنجام ئەدرێ بە گوێرەی تموحی ئێمە نییە و چەمچەماڵ شایستەی پڕۆژەی لەوە زیاترە، بەڵام بە گوێرەی ئەو داهاتەی کە هەمانە توانیومانە لە ماوەی ساڵانی ڕابردووە زیاتر لە 25 پڕۆژە لەسەر داهاتی خۆمان ئەنجام بدەین. هەرچەندە بەداخەوە لەسەر هیچ بودجەیەکی تر بۆ چەمچەماڵ تەرخان نەکراوە، چ بودجەی پەرەپێدانی پارێزگاکان بێ یان لە بودجەی وەبەرهێنان یان پترۆدۆلار، هیچ بڕە پارەیەک تەرخان نەکراوە بۆ ئەنجامدانی پڕۆژەکان. ئەمەش کاریگەری لەسەر سنوورەکەمان هەبوو و ڕێژەی ئەو خزمەتگوزاریانەی کە هەیە بە گوێرەی تموحی ئێمە و هاوڵاتیانیش نییە. هیوادارین لە داهاتووە پارەیەکی زیاتر بۆ سنوورەکەمان تەرخان بکرێت و بتوانین پڕۆژەی جوانتری پێ ئەنجام بدەین. دەربارەی بابەتی زەوی و دابەشکردنی زەوی، دوای دەرچوونی فەرمانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بۆ دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەرانە، ئێمە ڕاستەوخۆ دەستمان کردووە بە ئامادەکاری بۆ ئەو بابەتە. لە قۆناغی یەکەمە ئاماری ئەو فەرمانبەرانەمان وەرگرتووە کە لە سنوورەکەمانا سوودمەند نەبوونە لە وەرگرتنی زەوی، کە نزیکەی 6700 فەرمانبەر لە سنووری چەمچەماڵە سوودمەند نەبووە لە وەرگرتنی زەوی. بۆ ئەو مەبەستە ئێمە هەڵساین بە ئامادەکردنی زەوی و نزیکەی 2000 دۆنم زەویمان ئامادە کردووە. بەشێکی لەم زەویانە ئیتفاق کراونە بە ناو شارەوانیەوە تۆمارن، ئێستا لە قۆناغی ئیفرازکردن و جیاکردنەوەیە. بەشێکی تری زەویەکان داوای کوژاندنەوەمان کردووە بۆی تۆمار بکرێ بە ناوی شارەوانیەوە. ئێمە لێرەوە دڵنیایی دێنە هەموو فەرمانبەرانی سنوورەکەمان، ئەو زەویانەی کە لە پلانمانە ئیفرازی بکەین بەشی هەموو فەرمانبەرانەکە و پشت بەخوا هیچ کەسێک بێبەش نابێت لە وەرگرتنی زەوی دوای ئەوەی ڕێکارە یاسای و هونەرەکانی تەواوەکات.